ئەڵێن بەر لە جێی خۆیا سەنگینە، ئەوی کە تۆرە بچۆ بیبینە. ئاو کەمایەوە و نەڕوا لەبەری، کەس لەبەر بۆکەن ناچێتە سەری. ئاگر مەرحەمەت بۆ کەس نانوێنێ، بیشی پەرستی هەرت سوڕێنێ. دار چاکە ئەگەر بێت و بینێژی، زۆری پێناچێ بەری ئەچێژی. دزێک نیوە شەو ئەچێتە ماڵێ، ئەیەوێ هەرچی تێیایە بماڵێ. لێی ڕائەپەڕن ئەڵێن کوڕە کێی، ئەڵێ من بە کچیم باوەڕ ئەکەن پێی. ئەڵێن بە کچی چۆن بێ دەهۆڵ ئەبێ، ئەڵێ بەیانی گوێتان لێ ئەبێ. بەیانی دەهۆڵ دەنگی دایەوە، بە کچی دزی بووی هیچ نەمایەوە. پف لە دۆ ناکە ئەوی لوا بۆی، هەر کەسە بووە بە دزی گای خۆی. دز و خاوەن ماڵ ئەگەر یەککەوێ، بە کوونەباندا گا سەردەکەوێ. پەندی پێشینان کە بێ مەعنایە، هەم بێ بەهایە هەم بێ بەهایە.